دانیشتنی کاکە مەهدیە، چون ساڵیادی لەدایک بوونی ئەویە، لە خزمەت کاکە زەمۆی داعشێ و ملازم لوقمانی زێوەیی، برایانی کاکە مادی، کاکە فەرمان و کاکە مەهدی و کاکە سۆران، ئەو دانیشتە بە بۆنەی لەدایک بوونی و ساڵیادی کاکە مەهدی خۆشەویستە. لێرەوە هەتا دوور وڵات چاوەکانی ماچ دەکەم، هەردەم دڵی بەشدار جافە لە خزمەتیداین لەگە کاکە فەرمانی. لێی دە مامۆستایان. ئای بەهارە یا پایزە سوورە گوڵێکی تەمیزە، بەهارە یا پایزە سوورە گوڵێکی تەمیزە، داوای ماچێکم لێ کرد بێلانە لەم من زیزە، بەهارە لەگەڵ پایزە نازانم زۆر گەزیزە، بەهار لەگەڵ پایزە لێم من زیزە گەزیزە، سڵاو لە کاک مەهدی بێ لە لای بەشدار ئەزیزە، لە لای بەشدار ئەزیزە. بێلانە لە کۆلکان وەڵڵا دایمەن فایزە. ئایە زار ماشەڵا جوانە بە گوڵ و گوارە و خەزێمی، سەر کوڵمەی ساف و لووسە لووسی کرد بە کرێمی، زوو تێمەمکی خڕ کردوون هەر وەک گندۆرەی دێمی، دی بەگەی بە قوربان بێ تا گوندی تەلەل خێمی، هەر وەکوو جاری جاران سوارتەکەم لە بیێمی، لە سەر باڵای تۆ دەیکەم شەڕی بەغدا و هەرێمی، بۆ کاک فەرمان عەلییە تۆ برای نەک هاوڕێمی، بۆ کاک مەهدی عەلییە ئەی برام نەبێ کێمی، بۆ کاک سۆران عەلییە دەڵای سەرۆک هەرێمی، دەڵای سەرۆک هەرێمی. ئەی ئەمشەو من دڵم تەنگە فرمێسکم ڕاناوەستی، هوشیار بوون و ئاڵۆزە رێک ئەقڵم دەوەستی، هەناسەم زۆر ساردی کرد بای قەرقوشە دەدبەستی، زۆر هەوڵەدام تێبگەم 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 تێبگەم، دەستی بەر بێ لە دەستی منیش گڕم گرتووە، وا غەڵوز لێم هەڵدەستی منیش گڕم گرتووە، غەڵوزم لێ هەڵدەستی، رێگام بۆتە بەردەڵەک دروست بووە بەربەستی، هیچ کەس نییە پێشەوە پێشەوە پێشەوە، بەو کارەی داڵبەستی، شەو و ڕۆژ لە مەیخانەم شووشەی مەیم بەدەستی، فەرمانی مامە عەلی تۆ بۆ بەشداری دۆستی، هەزار بەندت بۆ دەڵێم کەلیمەی جوان و پڕ پێستی، چون لەگەڵ بێلانەم لای جافی خۆشەویستی، برایەتیمان پەرەی بێ بە قەدی 200 دۆستی، هەزار بەندت بۆ دەڵێم دەستم خستە ناو دەستی، دەستم خستە ناو دەستی. هەی کە دێیەوە نازانم لەم مێژە چاوەڕوانم، بۆچی ئاوهام لێ دەکەی چیە سوچ و تاوانم، هەست دەکەم لە بێ تۆی هەمیشە لە زیندانم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ گریانم، چەند حەز دەکەم لەلام بی دابنیشی لە شانم، پێت بڵێم چاو کاڵەکەم خۆشم دەوێی وەک گیانم، خوا دەکا باڵای تۆم بێ پاشا و میر و سوڵتانم، لەناو زێوەییەکانا چووکەیم لازم لوقمانم، بەو کوڕەی مام عەلییە چووکەی مامە سۆرانم، هەر چووکەی کاکە مەهدی و چووکەی خاڵە فەرمانم، بۆ کاک زەمۆی عەیشێیە دەیڵێی نەتا دەتوانم، خاڵە بەشدارم لایە دامناوی وەک براکانم، تۆی لە جێی براکانم. ئەی دەزانی خەمی تۆمە خەمی تۆ شێراویەوە ئارەزووی بەر گردەوێت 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 بە پێچێ دەخۆمەوە هەپ ئەو دڵەی مات و مەلول باوەشم کردۆتەوە چاوت کردە تەرازوو من کردە میزانەوە بە خەون و خەیاڵ خۆزگە بە عەقڵێکی چوونەوە بۆم لازم لوقمانی بۆم لازم لوقمانی بە هەموو زێوەیەوە فەرمانی مامە عەلی لەگەڵ مەهدی پێکەوە سۆرانی مامە عەلی لێیت گرا دەکەمەوە چووکە یوسف لەندەلیم هەموو ئەدەفمەوە بۆ زەمەیدایە عەیشێ لێی دووبارە کەمەوە لەگەڵ فەرمان بێلانەی مێوانین لەلایەوە کۆتری غورابیم دەوێ بە چەلاو و نۆکەوە بە چەلاو و نۆکەوە. هەرار چەند جارێ دەیبینم ڕادەبرێ بە لەنجەیا، چاو پڕ لەک لە خوێن شیرین لێوی پڕ لە خەندەیا. تەشتێ قوڕ بەسەر فەرە بە جوانی تۆ نەشعەیە. لە دووری بەژن و باڵات ئەڵتم پارچە پارچەیە. هەزار ماشەڵا جوانی یەخە گراسی سەفعەیە. زۆربەی عەسلان دەیبینم لای بازاڕی لەنگەیە. قۆڵی پڕ لە بازنگە چاوی پڕ لە سورمەیە. ملازم لوقمانی لێیە سەروەری بێ لانەیە. ئەم پیاوە پیاوانەیە. دەست بەرە بۆ گیرفانت گوێگرە لەو کەلیمەیە. گەعدە بێ شاباش کردن وەک برنجی بێ شلەیە. وەک برنجی بێ شلەیە. سێ لە بەیە و من کە دەمرم هەر دەڵێی دەف دەفەیە. پێم گوت داوێزانت بم دەیگوت ڕووت خۆت وادەیە. تۆ کوڕی خالیدی بابی سێ مندارەیە. کێشت بە دڵدارییە و کێشت بە بەو مەکەیە. خۆی خاوەن حزبێکە و خۆی خاوەن حزبێکە و هەزار کۆمەکی هەیە. ئارەزوومە بۆ ساتێ باس کەم ئاو دووەیە. ئارەزووم بۆ ساتێ باس کەم ئاو دووەیە. فەرمان بێلانەم لایە ڕێزی تایبەتی هەیە. بۆ ملازم لوقمانی شاباشی فەرەی دەیە. ئی فەرمانت دەرداوە ئی منیش بیستیت کە هەیە. مەمنونی کاکە زەمم کوڕی دایە عەیشەیە. سۆرانی مامە عەلی مەهدیش برای ئێوەیە. فەرمانی مامە عەلی یوسف لەندەنم مەیە. دووشینم لێت ناوێ کەس کەچی دیشم دەیە. کەس کەچی دیشم دەیە. هەی لە دووری بەژن و باڵات دایمە شینە ڕۆڕۆیە. گەر لە دونیا دێوانم قەت مەڵێن بە بێ هۆیە. کوێستانی خەیاڵاتم هەوارگە یادی تۆیە. بێ پێم ناڵێی بابەکەم ماڵیان چۆتەوە کۆیە. هەموو سەربەندەکانم هەموو سەربەندەکانم بە شادی کاک فەرۆیە. بۆ کاک فەرمان عەلیە زۆری شایی بە خۆیە. مەمنونیم لازمم مەمنونیم لازمم زۆرم خۆش دەوێ بۆیە. ئەمجارە لە شاباشا سرەی خاڵە زەمۆیە سرەی خاڵە زەمۆیە. ئەی ئەگەر دەپرسی لە من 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 ئۆ لە من گوڵی من دڵی من گیانی من ڕوحی من هەناسەی من ڕزگار بکە خەمی من ئارەزووی بۆ شەوی من توند وەرە باوەشی من ئەگەر یارێکی چاکی تۆ بپرسە حاڵی من وا لە جێژوانی غەمم مەی خواردن هابەشی من هەوراز وەفایم لایە بۆ من پاڵ و پشتی من بۆ مەهدی عەلیە چون سۆرانم برای من بۆ زەممەی لایە عەیشێ تو جێ بگرە باش لە من فەرمان بیستی وەرگرتیە و تۆ شل بدە بە من فەرمان بیستی وەرگرتیە و ئەتۆ شل بدە بە من وەڵاهی لەو شلەی وەڵاهی لەو شلەی باسی بیتن لە بۆ من ئی فەرمانیش 50 بێ هەر من ڕازیم جا من لەگەڵ مامە فەرمانی بەشم نەکردوە من قەت بەشم نەکردوە من. هەر دوێنێکە لە سەیداوە شتێکی سەیرم دیوە تووشی پیرێژنێکی بووم دەتگوت گوڵە خەمڵیوە لە ژیانی باو باپیرم شتی ئەوهام نەدیوە هەر دەتگوت تازە بووکە و ئەلعانێ دابەزیوە دەیگوت فەرمان بێلانە لە یوتوبی تۆم دیوە پێشکەش بە کاک بەشدار ئەو پیرێژنە ڕزیوە شەرمی ئەوها بووە بڵێم هیچ کەس نەڵێ بەزیوە بۆ گەنجانی سەیداوە زۆرم بە مەردی دیوە ملازم لوقمانی لێیە گشت دنیای لێ تۆقیوە بۆ ملازم لوقمانە ئەو بەندەم بۆی چنیوە فەرماندەی دوژمن بەزێن ئەو بەندەی بۆ چنیوە ئەو بەندەم بۆ چنیوە هەر بورجێک دەیوەشێنێ وەک 57 و نیوە وەک 57 و نیوە. ئای ماڵە بابم زێنە بێ کراسی چی عەڵە بێ بە بێوەژنی بۆ من بێ عالیمە پیرێژن بێ پیرێژن گاتە 80 یەوزە باشتر تەڕ دەبێ نۆشە و ژوانێ باشە تێر تێر دەستن لە ملی بێ قایلم بە پیرێژنی دەبا چاردەیش نەبێ چاردەی چۆشی نێشێ پیرێژن توندتر دەبێ چونکە ژنی شەو بێرە لە مەرد و شین عاڵی بێ فەرمان بێلانم لایە وجودی بێ بەڵا بێ نەرمەندێکی زیرەکە کەلیمەی خلاص نابێ یادی ئامانجی جیبات هەزار سڵاوی لێبێ بە دەستوری هەورازی با ئەو یادە لەوی بێ با ئەو یادەی لێ بکەم با ئەو یادەی لێ بکەم جێی لە بەندی برای بێ هەوراز وەفایم لایە هەزار سڵاوی لێبێ بۆم لازم لوقمانی زێوەی قوربانی بێ زەمۆی دایە عەیشێ هەزار سڵاوی لێبێ دە هەزاری دایتە من پیرێژنم چۆن پێ دێ بەخوای پێم ڕازی نابێ. هەی لە وڵای سەردەشتێ شیر بوون لە دۆڵی وەرتێ بەژنە شەتە ڕێحانەی دەشماڵی کالیە زەردێ لەسەر باڵای بەرزی تۆ ئەو عەشیرەت بە شەڕ دێ ئەمنیش لەسەر باڵاکەت خوازانێ. دەچین بە سەردێ کۆچەری باری لێنا ڕۆیەن دەر لەم هابەتێ وەختە زمانم وە بێ دەست پێ بکەم وە سوعبەتێ سڵاو لە ملازم لوقمان بەندمان بە دوای یەکدا دێ سەروەت و ماڵی چەنە خوا سەد ئەوەندەی دا. تو بەشدارت لە دیوە پیرێژن گەزە لێدا هی ماکەرت نەدیوە هی ئەو هالەت نەدیوە. هەر پیرێژنێکم لەگەڵ بوو چاوی کوێر قاچی شەل بوو پیرێژنێکم لەگەڵ بوو چاوی کوێر قاچی شەل بوو ماچی ژێر ملی خۆش بوو هەر دەڵێی ویسکی فەل بوو سڵاو لە کاکە زەمە. سڵاو لە کاکە زەمۆ هەمووی پێشکەشە بەتوو تفو نەعلەت لەو کەسەی ئەوەی دوژمنە بەتوو دە هەزارم لۆ بنێرە بیبینیرە زوو بەزوو بۆم بنێرە زوو بەزوو. ئەی ئەگەر من پیرە پیاوم یارە تۆ پیرە کچی ئاگەرم ژنم هێناوە تۆ بە بێوەژنان دەچی تخوا نەبە بە نێچیر تەنها دەبمە دەڵاچی و مەستەعەکەم دەقیقە و لە هەنجێوم دەرناچی فەرمان بێ لانم لایە بەلای ماڵیاندا نەچی ئەو پیرەژنە ئی منە کەس بەوێن دەردا نەچی بارزان جەعفەر ماچی کا فەوریەن لە خۆ دەچی فەوریەن لە خۆ دەچی. هەیە بای بەندت بۆ دڵێ هۆنراوەکەی کێیە ئامانجاخی زۆر بەرزە وەک زیرەک و مام لێیە ڕۆژی سێ سیدی بڵێ کەلیمەکانی نوێیە بە قەتوکی سەری خۆم کەلیمەی سەیدم پێیە هەندێکیشی ئی خۆمە دایان دەنێم لە جێیە لەبەر کاک زەمۆ بمرم کوڕی دایە عەشێیە مەشهوری هەولێرێیە دەست بەرە بۆ گیرفانت چاوەڕێم بەو هەدیەیە بۆ کاک مەهدی عەلییە دونیا دەزانێ کێیە مادام مەهدی پێی خۆشە لە تۆنی سەرێی لێیە شەرقی لە کاک فەرمانە سیر بخوا زوڕنا لێیە سیر بخوا زوڕنا لێیە. ئەی ماڵە بابم مریەمە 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 دۆمە کچە عەجەمە مەمای تابڵێی بەتامە هەڵی دەمژم بەو دەمە لەسەر بەریا ماچێکی کرمانە بە مەحکەمە بۆ زەمەی دایە عەیشێ تا بڵێی موحتەرەمە ملازم لوقمانم لایە بەندان دەڵێن بۆ گەمە فەرمان بێ لانم لایە کەلیمەی جوان پڕ دەمە کەلیمەی وات بۆ دەڵێ هی ئامانجیش یەکەمە یادی سەیدی ئامانجی هەتا بڵێم کەمە وەسفی قەت تەنابێ وەسفی قەت تەواو نابێ بە نووشی میکەی خامە سڵاو لە ئامانجی بات تا بڵێی موحتەرەمە لە چوار پارچە و هەولێرێ هەتا بڵێی یەکەمە مەقسەدم مەستاو نیە برایەتی و موحتەرەمە کاکە هەڵمەتم لایە لە کامیرەی یەکەمە لێرە نیە خارەمەندە چون ئەویش نوسخەی تۆیە بەخوای ئەویش دووهەمە لەگەڵ فەرمان بێلانەی بەندان دڵێن بەو دەمە بۆ سەمەی دایە عەیشێ چەندی بۆ بڵێم کەمە لە چەمچەماڵ ڕاهاتوە ئەو 40 هەزارە کەمە دە هەزاری وێ داوین وابزانم دوو ڕەقەمە وابزانم دوو ڕەقەمە. وابزانم دوو ڕەقەمە وابزانم دوو ڕەقەمە وابزانم دوو ڕەقەمە وابزانم دوو ڕەقەمە گوڵی سەر تۆپی زەوی دەردت لە ماڵم شەمە دەتوانم سوێندت بخۆم لە کوردستان یەکەمە دەتوانم سوێندت بخۆم لە کوردستان یەکەمە وەختێ پشتت لە من کرد تاقەتی ژینم نەما ئیتر سەر نایەرمە دەر لە نێو گێژی ماتەمە نازم لوقمانی لێیە پیرێژن دێنمە سەما بۆ کاک فەرمان عەلییە هەرچەندی بۆ بڵێم کەمە بۆ کاک مەهدی عەلییە پیاوە پێی ناگرێ گەمە چرقی لە ملازمە خۆمەی کەمە سینەما خۆمەی کەمە سینەما. ئەی خۆمەی کەمە سینەما ماڵێ بابم مریەمە ماچی دەکەم بەو دەمە شەوان دێتن بۆ گەمە خۆشەویستی مریەمێ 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 من کوردم ئەو عەجەمە من کوردم ئەو عەجەمە پێی ناگەم مەیلی کەمە سارد و سڕی دستانێ بەتانێ بڵێم دەمە لەگەڵ فەرمان بێرانم تا بڵێی موحتەرەمە فەرمانی مامە عەلی لەو شارەدا یەکەمە مەهدی عەلی دەدوێنم مەهدی عەلی دەدوێنم چاوی ڕاستەی بەشدارە و خۆشەویستی دەمدەمە سۆرانی مامە عەلی وەسفی ناکرێ بەو دەمە شادی یوسف لەندەنی لە لەندەندا یەکەمە لەگەڵ فەرمان بێلانم بەندی هەمووی ڕەقەمە لەگەر فەرمان بێلانم بەندی هەمووی ڕەقەمە یادی ئامانج یاخیە لەو شارەدا یەکەمە لە چوار پارچەی کوردستان ئامانج سەیری هەمە بەڵام من تێی ناگەم سەیداتی کەمە کەمە سەیداتی و سەیداتی و گۆرانی بەخوای دوو جارێش هەمە بە یادی ملازم بی چەندی وەسفی کەم کەمە دە هەزاریت کەم نێرە بەخوای ئەو چلە کەمە بەخوای ئەو چلە کەمە. هەر. شیرنی دەڵای خورابی، چەوری دەڵای کەبابی، کەسێکی خوێنەوارم هەر وەکو حاموڕابی، یادی مامۆستا ئامانج سەد سڵاو لە جەنابی، ملازم لوقمانم لایە، ملازم لوقمانم لایە، برایەتی پەرەی بی، شتێ ترمان بۆ بنێرە، کەم و زۆر لێت بەزیاد بی، کەم و زۆر لێت بەزیاد بی. ئەی لای دنیا خۆشەویستی هونەرمەندی پاک یاخی، لای دنیا خۆشەویستی هونەرمەند بێ یاخی، تایبەتە هونەرمەندە سڵاو لە کاکی یاخی سڵاو لە کاکی یاخی ناو کوردان خۆشەویستی بۆ هەمووان گوڵە باغی هەرچەندی لێی دەفکرم هەرچەندی لێی دەفکرم هیچ کەس نابتە قەراغی وەفایی بۆ تۆی دەڵێ مەست بووە مەست بووە خۆی و باڵە و بەرداغی تۆ وەکوو کورجێکی قەڵای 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 هەر لەسەر شاخی لێی دەڵێم جێگەی داخی هەزار بەندت بۆ دەڵێم بە ڕوونق و ڕووناخی عەلی کوانە جێی خۆیتی هەر شاد بێ ئامانج یاخی هەزار بەندی وای هەیە لەسەر ئاوێ دەنیشی هەر وەک مەزرا و تەلاخی هەر وەک مەزرا و تەلاخی. هەی جار بە جار مەشغوڵ بم کە لایڤەکەمەوە ئەو چە کۆمێنتە نوسێ ناوێرم بیخوێنمەوە یادی کاک مەهدی عەلی ئێمە براین پێکەوە ملازم لوقمان حاڵی بە تکراری دەکەمەوە بست و پێنجی پێیە بەو خەلەی کانیکەوە تۆ بست و پێنجی پێیە بەو شێخەی کانیکەوە بست پێنجێکم بدەرێ خۆم باقی دەدەمەوە خۆم باقی دەدەمەوە. ئەی خۆت باقی دەداتەوە بە شێخی کانیکەوە بە مەرقەدی پشێخی بە دوو چاوی شینەوە دەی باوەشم وەت کردەوە وەرە وەرە وەرە. وەرە دەرچی عەرشەوە پێک ڕابچینە سەربانی دوو مەمکت بکەیتەوە بە زاری دەی لێسمەوە هەر شاد بێ ملازم لوقمان هەموو هەدەفمەوە فەرمان پازدەی وێدایە منیش دەی وەردەگرمەوە منیش دەی وەردەگرمەوە. هەی گوڵی سەر تۆپی زەوی دەردت لە ماڵم شەمە لە بەر باڵاکەی بمرم ڕێکە دەڵێی عەلەمە لازم لوقمانە دوێنم مەردی پێت ناکرێ گەمە من خۆم سێ برام هەیە لازم برای چوارەمە تەڵەب دەکەم لەو خوایە بە دڵ بۆ تێدا هەمە ئیشەڵڵا چوار ساڵی تر ببیسم ڵێ مقەدەمە ببیسم مقەدەمە. ئەی زۆر جوانە چاو شهێنم مام سیای گیان. مازی چیای بتوێنە بە ناز نێو چاوەڵێ لاڵێنە هەی مامزی چیای گەرمێنە بە ناز چاوت دەڵێنە بۆ خودا دڵم مەشێنە فەرمان بێ لانەم لایە هونەرمەندی بێ وێنە یادی ئامانج یاخیە فەرمان گیان ناوی بێنە بۆ کورد شانازیە نەمرێ کەمی شکێنە هەڵمەت مەتکم لایە بەشدارمەندی پێکهێنا قوربانت بم کوردی گیان لێی دەڕم بەی لێ بێنە چون ساڵ یادی مەهدیە بەشداربەندی بێ وێنە فەرمانی مامە عەلی تۆ بە لوقمان برێ دەی دیکەی لێ بستێنە فەرمان چون ڕێگای دوورە تو دەیکەی لێ بستێنە تا دەگاتە سلەیمانی کرێی تەکسی بخورێنە هە کرێی تەکسی بخورێنە. هەی لێیدەن لە تار و دمبگ پەروانە دێ بۆ شایی لێیدەن لە تار و دمبگ پەروانە دێ بۆ شایی ئەو چە کارتی بۆ ناردم بچم بەگێڕم شایی بەس نەچوومە حەفلەکەی چاوم لێیدا بەرایی بۆ کاک مەهدی عەلیە دێی لێکاری برایی یادی مامۆستا ئامانج مامۆستای تا هەتایی ملازم لوقمان زێوەیی لێت لێکاری برایی مادام بۆ ملازمە مەیهێننە کۆتایی قەت مەیهێننە کۆتایی. ئەی لەسەر چاوی پەیمانی واز دێنم لێ گۆرانی دیارە 32 ددانی وەستاون لە سەبانی ئێراقی بە قوربان بێ قوربان بێ قوربان بێ قوربان بێ مەنتیقەی بارزانی تا مەنتیقەی تەڵەبانی لەسەر چاوی شەڕیانە کوردی و ئازەربایجانی ئاوی لێوانی دەمژم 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 چۆگەلەی کەس نەزانی مەهدی عەلی دەدوێنم خۆشەویستی یەموانی چووکە یوسف لەندەنیم دەڵێ قەدری نەزانی بۆ محەممەد عەلیە بۆ مەهدی عەلی.